کە سیمای دەوڵەتی ئیسلامی بوو و سیمای هەموو بڵێنجونگەکانی خەڵکەکە دەوڵەتی ئیسلامی بوو، ئەو وەختە تۆ ناتوانی بارت هەبێت، تۆ ناتوانی ئافرەت بەبێ حیجاب بگەڕێ، یعنی بۆی بە سەراحەت ئەو قسەیە بکەینەوە. سیمای دەوڵەتی ئیسلامی ئەبێ ئافرەتان محاجەبە بن، ئەبێ دوکانی مەشروبی تیا نەبێ، نابێ بار و دیسکۆ ئەو شتانی تیا بێ، چونکە ئەمەش ئەسڵ شتێکی باش نییە. ئەسڵ ئەوەیە کە خەڵکی تۆ بەرەو باشیە بێ، چونکە هەموو حیزبێکی ئیسلامی و هەموو دەعوەیەکی ئیسلامی و هەموو دەسەڵاتێکی ئیسلامی و هەموو شتێکی ئیسلامی بۆ دوو شت دیشەکە، یەکەم خوا بە خەڵک بناسێنێ، دۆم بە قیامەت تۆ گە دیسکۆی بۆ بکەیتەوە بە تۆ دنیای پێناسێنی. جا لە بەرەوە نابێ بە هیچ شێوەیە بەو لە ئیسلام جێگەی نابێت و مساوەمەیت یانی و فقی معاصر و فقی ئەو شتانیش هیچ شتێکی تیا ناکەم. بەڵام ئەشێت یعنی سەر لە نوێ خەڵک بتوانێت لە ئەساسی قورئانەکەەوە، لە ئەساسی سونەتەکەەوە استنباطی احکامی تازە بکە کە وەختی خۆی پێغەمبەری خۆی ئیسلام لەگەڵ هەموو سەردەمێکدا گونجێ، چونکە ئیسلامەوە نییە تۆ بڵێ وەڵاو ئەو شتانەی کە تیایەتی کە پێغەمبەر خوای متعال نابێتە خوار لە قورئانەوە سونەتی پێغەمبەری خوایە بۆ هەموو زەمانێکە گونجێ دەقەکان و وحیەکان کە هاتوونەتە خوار لەسەر زمانی پێغەمبەری ناز عەلەیهی سەلام کە قورئان و سونەتە بۆ هەموو سەردەم و زەمانێک گونجێ.